بەڵێ ئاکام بەردەوامە بین لە گفتوگۆکانمان و لە تەوەری سەرەکی بەرنامەکەمان کە یەکێکە لە باسە گەرمەکانی ڕۆژ ینی بەردەوام ئێمە باس لەوە ئەکەین کە چۆن بتوانین میدیا یاخود ڕاگەیاندن بە شێوازێکی باش بەکاربێنین یاخود بە شێوازێکی باش ئەو هەواڵانەی کە لە ناو ڕاگەیاندنەکان و لە ناو سۆشیال میدیا بڵاوە بێتەوە کاریگەری خراپیان لەسەر دەروونی تاک نەبێت لە ناو کۆمەڵگا کە بەڕاستی ئەمە بۆ پرسێکی گرنگ و هەستیارە کۆسار. زۆر زۆر لە دوای ئەوەی کە ئەم ئێستا بڵین بابەتی سۆشیال میدیا بابەتێکە کە هاوڵاتیەکی زۆر بەکاری هەیە. دنیای تەنیوە، دنیای داگیر کردووە. دنیای داگیر کردووە. وای لێهاتووە یانی تۆ بە مۆبایلە زیرەکەکەی کە بەدەستەوە یاخود بەو تابلێتەوە بەو ئایپادە بێ ئەوەی خۆت بتەوێ بێ ئەوەی خۆت ئاگاو لێ بێ هەواڵێکی ناخۆش هەواڵێکی دڵتەزێن هەواڵێکی باز لە کوشتن باز لە بڕین ئەمانە ئەکا کە وای لێکا واو لێکا هەر لە خۆتەوە دەروونیەن چۆنەڵی تێک بچیت و ئاگاوت لە لە خۆت نەمێنێ و کاریگەری خراپی هەبێ لەسەر جا ئاکام ئەم بانیە ئێمە لەگەڵ یەکێک لە دکتۆرە پسپۆڕەکان کە یەکێکە لە دکتۆرە دیارەکانی شاری سلێمانی کە ماوەی چەندین ساڵە لە بواری پزیشکی دەروونیە خزمەت بە شاری سلێمانی و بە کوردستان ئەکا و خاوەنی چەندین توێژینەوە و ئەزموونێکی زۆر باشی دوور لەو و بوارە درێژی هەیە، بەڵێ هەیە بەڵێ چەندین بەڵێ. توێژینەوە و بەحس و لێکۆڵینەوەی کردووە ئەم ڕۆژێمە لە ستۆدیۆ لەگەڵمان نابێ بەم جومعەیە وای لێکەین هەموو هەم دەردەدڵی بۆمان شی خۆمان و بکاتەوە هەم کۆسار. دەردەدڵی خۆی و بەڵێ. هەمی هاوڵاتیانیش هەموویمان بۆ ڕوون بکاتەوە بۆی بزانین چی بکەین کە ئەویش بە خۆشحاڵی واکەم بەڕێز کاک دکتۆر ئەفرام محەممەدە کە پسپۆڕی پزیشکی دەروونییە کە ئەم بەیانییە لە ستۆدیۆ لەگەڵمانە ئامادەیە. دکتۆر زۆر زۆر بەخێر بێی. خۆش بن دکتۆر سوپاستان بەیانیت کە باش. بەیانتان باش. بەیانی بەیانیت ئێوەش باش باش. خۆش بن سوپاستان سپاس ئەکەم. بۆ ئامادەبوونت لە خۆش بن ستۆدیۆ. سوپاس بۆ ئێوەش. بەخێر بێی. بەڵێ. دکتۆر فەرموو. فەرموو. بڕۆ تۆ پرسیار بکە. دکتۆر ئەمەی وەڵایی لەوە یەکسەر پرسیار بکەم یانی ئێمە زۆر جار هەواڵێک یەتە بەردەممان بێ ئەوەی ئاگامان لێی بێ بێ ئەوەی بەدوایا ڕۆشتبێتی وا ئەکا کە دەروونیەن تێک بچین لە دەست هەواڵەکەوە یانی باسی کوشتنێکە باسی بڕینێکە باسی نازانم تاوانێکە چۆن ئەمانە کۆنتترۆل بکەین لە لایەنە دەروونیەکەمانەوە دکتۆر؟ خۆی بێگومان ئەبێ ئەوە نەبزانین کاتێ پەیامنێری هەواڵێ شتێ ئەگەیەنێ هیچ کەسێک لە ڕووداوی توندوتیژیا شایەت نییە هەموو کەسێ بەشدارە یعنی کاتێ توندوتیژیەک ڕوەیە کوشتنی کەسێکە ئاژاوەیەکە هیچ کەسێک کە ئەم ڕووداوە ئەگەیەنێ ناتوانێ بڵێ من بەس شایەت حاڵێکم هەموو گێڕانەوەیەک زیانی بۆ تاکی بەرامبەر هەیە بۆیە لە دیمەنی توندوتیژیا هەموو کەسێ بەشدارە نەک کەسێ بڵێ من شایەت حاڵێکم شایەت حاڵ نیە لە توندوتیژیا ئەگەر لەو شوێنە شایەت حاڵ بووی ئەو توانی ڕێگریە بکەی ئەو توانی شتێ بکەی ئەگەر بڵێن تێوەگلاوە دکتۆر نەک تێوەگلانی یاسایی نا بەڵام تێوەگلانی دەروونی دەروونی بۆچی من پەیامنێرێکم هەواڵێ ئەگەرم خۆم هەواڵ لێرە کۆتایی نا ئینجا وێکەم کاکە پرسیارە کاکە چ کاریگەریی لەسەر تاکی بەرامبەر هەیە گەیاندنی شێوازی ئەم هەواڵە بەداخەوە لە ڕاگەیاندنی کوردیا واز لەوە بێنە سۆشیال میدیا ڕەنگە کەسانێکی professional نەبن کەسانێکی شارەزا نەبن کەسێک کە خۆی لە ماڵ دانیشتووە خۆی channel ێکی بۆ خۆی داناوە تر هەوەس مەبەستی تەنهاوەیە لایک و view و share و شت بۆ خۆی پیا بکە بەڵام خۆ نابێت کەناڵێکی ئاسمانی هەمان ئاستی ئەوی هەبێ ئەی نابێت کەناڵێکی ئاسمانی ئاستی وشیاری پەیامنێرەکانی ئاستی ستافەکەی لە ئاستێکا بێ لە ئاستی کەسێکە بێ کە خۆی بە تەنیا سۆشیال میدیا بەڕێوە بانی ئەم دوانە ئەمە دەزگایەکە موئەسەسەیەکە شتێکی گەورەیە ئەمە کەسێکە بە تەنیا ڕەنگە هەر لە یەک بواری ژیانە شارەزا بێ بەڵام بێگومان دەزگایەکی ڕاگەیاندن ئەبێ کەسانی professional و شارەزای لە چەند بوارێکا تیا بێ بۆیە ئێمە هەر لە گەیاندنی هەواڵەکانە لە کەسە پسپۆڕەکانیشە لە کەناڵەکانە بە ڕادەیەک ستیمانەوەی کەوا من سێرم کردووە زوربەی کەناڵەکان بەشێکی باشی پەیامنێرەکانی نازانێ هەواڵ بگەیەنێ ئەمەش هیچ عەیبەی تیا نییە. هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە دکتۆر؟ لەبەروی ئەم پەیامنێرە تەنها مایکێکیان ناوەتەوە بڕۆ قسە بکە. من پێت دەڵێم چ کەناڵێک بە پەیامنێرەکەی ناودە بڵێ بڕۆرە تۆ بێ ئەم ستانداتانە پەیڕەو بکەیت. بەبێ ئیستسنا هیچ کەناڵ هەندێک کەناڵی هەواڵەکان ناگەیەنێ یەکێک لەوانە کەناڵی کورساتە کەمترین هەواڵ توندوتیژیەکەیان. ئەمە سیاسەتێکە خۆی قەناعەتی پێێت و لەسەرم ڕواڵەوەی زیان بە تاکی کورد و کۆمەڵگەی کوردی نەگەێنم. بەڵام کەناڵی هەواڵی کوشتنی کەسێکە بێ. ژن و پیاوێ شەڕ بوو پیاوەکە ژنەکەی کوشت. 48 ساعت ئەم هەواڵە باسەکە. باشە دکتۆر. هیچ شوێنێکی دنیا نییە ئەم هەواڵە کە توێ گەیەنی من کە گوێم لێ بێ ئەگەری خەمۆکی لە منا زیاتر بێ دڵڕاوکێ لە منا زیاتر بێ ئەگەری توندوتیژی و لاساییکردنەوە لە منا زیاترە بێت خۆمان نەزانین مرۆڤ کە ڕەفتارێک کە بینێت جاری دوانسیان لاساییکردنەوەی زیاترە بێت ئەگەری خۆکوشتن ئەگەر هەواڵی خۆکوشتن بێ لە تاکی بەرامبەرا زیاترە بێ ڕۆ سێری کەناڵە جیانەکان کە کاتێ لە 62 مالی مۆنۆ خۆی کوژێ دوای 303 کەس خۆی کوژێ خۆکوشتن لە سا 12 زیاکە. کاتێ هونەرمەندێکی سینی خۆی کوشێ لە سا 162 خۆکوشتن زیاکە. کەواتە دکتۆر ئەرکی میدیا تەنها گەیاندنی زانیاری نییە. بەڵێ تەنها زانیاری نییە بیگەیەنی، چۆن ئەیگەیەنی؟ چۆن بە چ شێوازێک بە چ گەیاندن تاکتیکێک؟ ئاسانە، بۆیە نووسەرێک ئەڵێ گرنگ نییە تۆیە دووهەمی ڕاست بی لە یەکەمی هەڵە باشترە. بەڵێ. با هەواڵەکە دە دەقە درەنگتر بگەیەنی، بەڵام شتێکی ڕاست بێ و زیان بە خەڵکی نەگەیەنی، نەک تۆ یەکەم کەس بی هەواڵەکە گەیەنی بەڵام زیانت پێگا. پێویستە هەندێ میدیاکار و هەندێک کەناڵی میدیایی هەیە ئەوەندەی بۆتە گرفت و ئاژاوە و کێشە بۆ ناو ماڵی کوردی لە سادەی ئەوە ڕۆڵی ئەرێنی و گرنگی نەبوو لە پێشخستنی کۆمەڵگا. ئەمانە ڕاگەیاندنی گەورە من ناکەی لەمەی تۆ هێرش کەمە سەرەوە بەڵام وەکوی کە سێرم کردووە بەڵێ کەناڵی گەورە هەیە پارەی زۆری لە پشتەوە پارەی زۆر سەرەوە بەڵام پەیامنێرەکانی بانگ بکە بڵێ زەحمەت نەبێت کە هەواڵە ئەگەیەنی بە ستاندەرتی نێودەوڵەتی بە ستاندەرتی ئەمریکی بە ستاندەرت ئەو ستاندەرتە بۆ گەیاندنی هەواڵ گەیان کە من لێم پرسیم بەشی زۆر هەر نازانێ ئەم شتە هەیە لێ وتوان ئەو مایکۆ بڕۆ هەواڵ بگەیەنە وەکوێ بە یەکێ بڵێ ڕۆ دکتۆرێکە بڕۆ عەمەلیات بکەی خۆ بێم کەسە فێر بکرێ نەشتەرگەری چۆنەکە کێکی گڵ بڕۆی سایەقی بکەی خۆم کەسە فێر ناکرێ سایەقی چۆنە ئی خۆی پەیامنێریش تەنها گەیاندنی وەک بەڕێزت تەنها نیە هەواڵەکە بگەیەنێ ئەم هەواڵە چۆنە گەیەنی بە چ تۆنێ ئەیگەیەنی چ شتێک کە بڵێت و چ شتێ ئەبێ نەڵێ یعنی زۆر شتێ تۆ با پەیامنێریش بی مافت نییە بیکەی یعنی هیچ شتێک نییە لە یاسا ئەگەر تۆ هەواڵێکی کەسێکی من بگەیەنی کە خۆی کوشتبێ توندوتیژی کردبێ من دوای سکاڵات لەسەر تۆمار بکەم نەگیرێی بە هیچ جۆرە کەناڵەکە ناتوانێت پشتگیری بکات وەڵا من پێم وتوم. بەڵێ جا دکتۆر لەسەر قسەکەی تۆ داواکاری گشتی لەسەر ئەوە بەڵێ. بڕوا هەندێک کەناڵ دائەخرێ چونکە بە پێی یاسا تۆ هەندێک شتت بۆ خۆت شەرعانوە لە یاسای ئەم شتە نییە ئی بەڵێ. تۆ هیچ پاڵپشتێکی یاساییت نییە ئەگەر یەکێ سکاڵاکت لەسەر بکا ئەوی لە کاتی پرسەی کەسێکە ئەم پەیامنێرە بەناو ژووری ژنەکانا گەڕێ ئەمەی کردووە کەسێ خۆی ئەکوژێ هیچ یاسایەک نییە ڕێ با بە تۆ بچی بڵێی لەم گەڕەکە لەم ماڵەیە لەم ژوورەیە بەم شتە ئەم کەسە خۆی کوشت وەسفی بکەی باسی خۆکوشتنەکە بکەی بەڵێ. ئەم هەواڵەی کە تۆ ئەگەیەنی ئەگەر ڕێکخراوێکی چالاکوانی مەدەنی سکاڵا سەر تۆمار بکە بەڵێ تۆ گیرەی بەند دەکرێی جا دکتۆر هیچ من شتێکم یاسایەک نییە بیرکەوتەوە شەرعیەت لەوەی با بە تۆ تۆ بەڵێ. کە تۆ ئازاری خەڵکی بێ بەم جۆرە بەڵێ. چونکە لە زمنی ئیشەکەشتا ئەم پێوەرە مافی تۆ نییە بیکەی باشە. یعنی لە ڕێنمایەکانە تۆ بۆت نییە ئەمە بکەی کە ئەیکەی ئەوەی خەڵکی کەی ئەمە نەشارەزای ڕێگەی تۆ ئەمە بکەی ئەگینا گەر بەو جۆرە بێ خۆ بێ کەناڵ ئەوروپیەکان بەس هەواڵی کوشتن و شەڕ پیشان بەن. بەڵێ جا کۆسا من ئەو وتەکانی دکتۆر شتێکم بیرکەوتەوە لە زۆربەی کەناڵە ناسراوەکانی جیان ئەڵێت تۆ مەرج نییە ئەم هەواڵە بە پەلە بگەێنی چەند مزداقیت لە هەواڵەکەیە با من نیو سەعات لە دوای کەناڵێکیکەوە هەواڵە بگەێنم بەڵام بە فۆرمێکی جیاواز بە شێوازێکی جیاواز مزداقەتی لەگەڵا بێ. لێرە تۆ چێکی گردە دەقەوە بەڵام بڵێم دووەمی ڕاست لە یەکەمی هەڵە باشترە. بەڵێ. تۆ ئەو دە دەقە چارەکی کەم هەواڵە دواخەی ئەچی شتە ڕاستەکان ئامادەکەی بۆ نمونە وای دانێ تۆ هەواڵی کوشتنێکە گەێنی ئەڵێ خاتونێک پیاوێک بە شێوی خۆی کوشێتر چەکێکی بەکارهێناوە خۆی سووتان هەرچێ باس هەواڵی کوشتنێک پەیام نێرێت ئەگەر کەناڵەکە پلێ بێم هەواڵە بگەێنێ یەکسەر بە هێڵێکی سیر و سوورەی نووسێ ئیشارەتە بۆ کوڵی ڕووداوێکی زۆر گەورە ڕوویابێ و کوشتنە بەسەرچاو یەت باسێکا لە فڵانە شوێنا لە فڵانە گەڕەکا لەو شوێنە چێ دەرو دراوسێکانی مقابلەیانە کە ئەمە چۆن بوو لەسەر چی بوو ئەبینی ژنێکی دراوسێنی چاگەی لە وەزعەکە نیە بەڵام بەقەی وتەبێژێکی پۆلیس زانیاریت پێڵێ دێهاجە لەسەرم کێشەی گەورە دروست بووە خاتوون هەیە شارەکەی بەجێ هێشتووە دوایشۆ کەسوکاری بەرامبەر ئەو بێ گەڕەکە چۆن کە بەهۆی ئێوە ئێمە سومعەمان شکاوە بەڵام ئەم پەیامە زانین سەرچاوی هەواڵ تۆ لە کێ وەرەگری ئایا سەرچاوی هەواڵی کوشتن و شەڕێک لەمەی وەرەگری بەڵام ئەگەر ئەمە هەڵەکە بێ کە تۆ نابێ سنووری کەسێتی ببەزێنی، نابێ ماڵی خەڵکی پیشان بەی، نابێ ئەم چونکە گەر شتانەت کرد توندوتیژەکە زیاترە بێ. ئەگە وتت ئەم کەسە لەبەر کێشەیەکی بچکۆلە خۆی کوشتووە. ئی خەڵکی کەمە دووبارە ناکاتەوانێ. بەڵام ڕاستیەکەی ئەمە ئەو کەناڵی کە بەڕێز دەڵێی نیو سەعات 20 دەقە خۆی دواخا. یەک لەم 20 دەقەیە چیەکە؟ کەسێکی شارەزایان لەگەڵیا دیمانەیەکەکە. ئیتر ئەم کەسە توێژەرێکی دەروونیە، توێژەرێکی کۆمەڵایەتیە، پزیشکێکی دەروونیە، مامۆستایەکیانە، چالاکوانێکی مەدەنیە. ئەم پەیامنێرە لە ماوەی ئەم دە دەقە چارەکەیە پێویستە هەمیشە لە مۆبایلەکەم شتە بە ئامادەکراوی هەبێ ئەگەر نیشمەتان لەو دە دەقەیە سێرچەکە سێکە لە کۆمەڵگەی خۆکوشتن زۆر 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 کەمتر بەرامبەر وڵاتە ئەوروپیەکان بەڵام ئەوێ لە مانگێکا دوو کەس خۆی کوژێ خۆکوشتن بووە بە دیاردە ئەخە شتیوان خۆکوشتن لەم کۆمەڵگەیان بۆ کۆمەڵگەکە وا پیشانەی کە دیاردەیە لە دوو مانگ توندوتیژیەکە بێت دوو سێ کەس برینارەکەن توندوتیژ و بەس لەبەرئەوەی چی ئەم ئەیەوێت لە پێگەی دەستەڵات بە ئین لەبەرئەوەی لە دەسەڵات بە ئیتر ئاگای لە داتا و شت نییە بەڵام وەرە داتاکانی ئەم وڵاتە وەرگرە کوردستانی خۆمان بە عێراقیشەوە کە چەندێک عێراق وەزعی زۆر زۆر لێمە ماندووترە. لە دەسەڵات دێی بەڵام ئەی کاریگەریە خراپەکانی بۆ کۆمەڵگا جا بەس یانی ئەم لەبەرەوی چاوی لەو خاڵەیە ئەم خۆی دەونی دەسەڵات زیانی یاوە لە کۆمەڵگا یانی بەبی ئەوەی خۆی بزانێ بە حسابی خۆی بەس ئەوڵێ دەسەڵات ئیهمالی کردو وایە وا یە تۆ کۆمەڵێ ژەهری زۆرەکەیتە ناو ئەم کۆمەڵگەوە لە ماوەی درێژخایەنە ئاشتەوایی نایەڵی خۆشەویستی ناهڵی ڕق و کینە دروست دەکەی لەمەی تۆ خەڵکی لاسایی توندوتیژەکاتەوە. ئەم کەناڵی کە بڕۆی خۆی دواخە کەسێکی شارەزا هەنێ باش دووەم ئەڵێ بڕۆ بۆ ئەو شوێنەی کە پێویستە بە شوێن زانیاریا بگەڕی بۆ نمپل ئەتوانی سەردانێکی سەنتەرێکی دەروونی بکردە دەیها ڕێکخراو هەیە لەو بوارە کارەکە سەردانی توێژەری قوتابخانەکەت بکردە سەردانی شوێنێکت بکردە ئەتوانی و شوێنەکانی زۆربەی زۆری بەبێ بەرامبەر خزمەتگوزاری پێشکەشەکە هەرم هەواڵی کوشتنە وا لەم کەسێک گەر کەسێکی تر لە هاوتەمەنی وا بەنیازی خۆکوشتن بێ لە برۆی بچی ئەم کارە بکە پەنا باتە بەر سەنتەرێکی دەروونی، بەر ڕێکخراوێکی گەشەپێدانی مەدەنی، بەر مامۆستایەکی ئاینی، ئەچێتە لای توێژەرێکی دەروونی، توێژەری خوێندنگەکەی. بەڵام تۆی هەواڵێک گەینی خوێندکارێک لەبەرەوی لە پۆلی دوانزە داخڵ نەکراوە یان نمرەی نەهێناوە خۆی کوشتووە. ئی خۆ ڕەنگە 10,000 خوێندکاری کەش نمرەی نەهێناوە. باش دکتۆر. ئەمانەش خۆیان بکوژن؟ بەڵام حەلەکەی بڵێ ئەم خوێندکارێک کە ئەمەی کردووە ئەگەر لەگەڵ باوانیا قسەی بکردایە لەگەڵ پزیشکا قسەی بکردایە لەگەڵ توێژەرەکە قسەی بکردایە نەئەگەشتە ئەم بڕیارە هەڵەیە. بۆیە ئەگەر کەسێکی تر ئەمەی لێ بشکایە بزانێ ئەمە کارێکی هەڵەیە نابێ بکرێ بەڵام تۆ بێ شتێکی سۆزداری پێوەکەی دوا نامەکەی بێنی نامەکەی پیشان بەی نامەیەکی شی نووسیوە کەوا بۆ کەسوکاری نامەکەی سەر شاشەکە پیشانی دوسێ ڤیدیۆ کۆتایەکەی پیشانی پارچە حەبەکەی پیشانی بەکارینەوە ئی باشە کێ مافەیە بە تو ینی ئەم کەسە دوای مردنی تو ئەم هەموو نهێنیانەی دەربخەی دادگای کەتنی سلێمانی دادگای سێی تاوانەکانی سلێمانی کە تایبەتی کردووە بە کەیسی ڕۆژنامەنووسان و ڕۆژنامەوانان لە شاری سلێمانە کە ئەمە دەستپێشخەریەکی باشی سندیکای ڕۆژنامەنووسانی کوردستان لقی سلێمانی بوو. لە یادی خراپەکەشی شتێکە پێ بڵێم خراپەکەشم دای پێ بڵێم لە یادی ڕۆژنامەگەری کوردیە ئێمە بەڕێز کاروان ئەنوەر لێرە میوانمان بوو کە سەرپەرشتیار یاخۆ بڵێن سەرۆکی لقی سلێمانی سندیکای ڕۆژنامەنووسانی کوردستانە. دیسانەوە لەگەڵ ئەویشا ئەم بابەتانەمان باسە کرد کە ڕۆژنامەنووس چۆن بتوانن وەکو سەندیکا کۆنترۆڵی ئەمانە بکەن ئەم بابەتانە بڵاو نەکەن بەس با من گلەیەک بکەم دکتۆر بە تایبەت لە کەسایەتیەکی وەکو جەناب یاخود لە پزیشکە دەروونیە بەڕێزەکانمان یعنی من ئەم قسەیەشم لەگەڵ کاک کاروانیشا کرد بۆ تا ئێستا نەتانتوانیوە لەگەڵ سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان جا لقی سلێمانی بێ یاخود گشتیەکە بێ خولی تایبەتی دەروونی بۆ ڕۆژنامەنووسان بکەن بە تایبەت بۆ پەیامنێران یاخود بۆ پرسێکی گرنگە هەواڵسازەکان کۆسەر. کە بتوانن بەڵێ. یانی ڕەنگە ئێستا تۆ لەگەڵ پەیامنێرێکیشا قسە بکەی دکتۆر وەکو جەنابت ئاماژەو پێکرد هیچ شارەزای ئەم بنەمایانە نەبێ ئەوەی کە جەنابت دەیزانی ئێ بەس باشە یانی بۆ هەنگاوێکی لەم جۆرەتان هەڵنەهێناوە؟ دوو هەفتە پێش ئێستا گلەیەکەم بە دڵێکی فراوانەوە وەربگری. لە یادی ڕۆژنامەنووسی کوردی هەر لەگەڵ کاک کاروان خۆیان ڕێکخراوی پزیشکانی دەروونی سلێمانی لەگەڵ زانکۆی سلێمانی کرا بەڵێن لەگەڵ سندیکای ڕۆژنامەنووسان کۆنفرانسێک کرا سێ پانێڵ تیا بوو نۆ کەس تیا بەشدار بوون بەشدار بوون لەسەر ڕۆڵی میدیا و چۆنتی گەیاندنی هەواڵ و کاریگەریەکان باوەڕ ناکەم کەناڵێکی ڕاگەیاندن هەبێ دەستمان پێگەشتووە نامەمان بۆ نەناردبێ بە خۆشحاڵی و کورسا سپۆنسەری میدیای بەڵام بەڵام لەو هۆڵەیە ئەدبینی چۆڵەوانیەکی لێ ژمارەی پزیشکەکان و ئەندامانی تر کە هاتبوون زۆر زۆر لە هەموو ڕۆژنامەنووسەکان زیاتر بوو کە لە کاتێکا زیاتر بوو ئێ پزیشکانمان زیاتر بوون ئێمە زۆرتر بوون کارمەندەکان ئێمە زیاتر بوو کە لە کاتێکە ئەگەر پێی پێوەر بێ ژمارەی کەناڵەکان چەند هێندەی کارمەندەکانی ئێمە بێ یعنی ئەوەی کە بینیمان لێ ڕەنگە هەمووی چوار بۆ پێنج ڕاگەیاندران تۆ کورسات خۆی سپۆنسەرێ کرد و سێ کانی کات بوون بەکی ماوەی دە دەقە هاتن و ڕۆشتن لە کاتێکا ئەم event ە شتێکی زۆر زۆر گرنگ بوو شتی زۆر تازەی تیا بوو خاڵی زۆر گرنگی تیا باس کرا ئەبینی ڕاگەیاندکارەکە خۆی نا سەیر لەوە هەندێک ڕاگەندن ڕەنگە وتەبێژێکیان هاتبێ بۆ ئەوێ یعنی خۆی پەنجەڵی تیا هەبووە کەناڵکی خۆی نەهاتووە یعنی تۆ گرنگ نییە بەلایەنەوەی یا بۆچی گەڕ نا زۆر جار لای ئێمە شتی جدی خەڵکی حەز ناکە بیگوازێتەوانە شتی جدی خەڵکی زۆر حەزی لێ نیە سە تۆ بڕە کەس هەیە بڵێ من هاتووم چوومەتە خەستەخانەیەک خەستەخانەکە خزمەتیان نەکردو بەڵێ هاتوومەتە کورسات لە دەرگاکە نەکراومەتە ژوورە لەو بەردەمە مێزگردێ بکە 50 کەناڵێ لەوێ ئەوەستێ کابرا گەر قسەکانی ڕاستیش نەبێ نەخۆشیش بێ ئێمە دەیها ڤیدیۆمان داناوە کەوا کەسەکە نەخۆشی دەرونیە هیچ پەیوەندی بە وەزعەکەوە نیە حاڵەتی ئەو هەمە بۆی دروست بووە 50 مایک لە بەردەمی ئەوەستا هەرەمان شت بۆ یەکێکی شتێکی جدیە بڵێ کەسێ قسە ئەکات باس لە داهێنانێکە دە کەس نایە کۆبێتەوانێ ئەمە گرفتەکەی ڕاگەندەکە خۆی نە ئێستا من لێرەی پێشنارێکیان بە بەڕێز ئێوە کو کورسات من ئامادەم ڕۆژێک ماوەی سێ کاژێر ئەوانەی خۆتان یان کەناڵەکانی کەش بانکن بێگومانی حەبی هۆڵتان هەبێ لەم بینە هەفتەی ئایندە دواتر دواتر ئامادەباشی بکەن لەسەر شێوازی گەیاندنی هەواڵ پەیامنێرێ بێت چۆن بگەێنێ زانیارەکانی بچێ هەر هەمووی بە بۆی ئاماداکەم لە پاکێجێکا تەسلیمێکەم ئەیەمێ و بە شێوەیەکی کرداری پلە ئەم هەواڵە بێت چۆن بگەێنی. بەدڵنیایی دکتۆر ئێمە ئیشی لەسەرەکەی کەناڵەکانی کاک ئێوە تۆ دە کەناڵی کە بانک پێنج چەنێت لە توانای خۆتە هەرەوانی خۆتان بانگەکەی کورساتە گەلی کوردستان ئەمە ئەمە ئەوی تریان کەناڵەکانی بکە بانکەی بەڵام هەندێک گرفتی کەشێ هەندێک کەناڵ کەڵی کەناڵێکی تر سپۆنسەرەکە نایەت ئەمی تر نایە وازدانێ بە دوژمناریە ئێ کاکە باس تاوێکی تۆ شتێ لەو فێر بێ یعنی ئەمە خۆ تۆ یعنی چ زەرەرێک یعنی من تێ کەناڵی تر سپۆنسەری میدیایەکە بۆ ئەو کەناڵی تریش نایە بەس یەکێک لە گرفتەکان یعنی کە تۆڵی بۆ ئەوە ناکرێ سە من بە تۆڵم تۆ ئامادەی کە من حەزەکەم تۆ بتوانی 30 کەناڵ کۆکەیتەوە 20 کەناڵ کۆکەیتەوە بە دڵنیاییەوە لە بەیانی بتوان ئەمە لەسەرەکەین و لە ماوەی سێ کاژێرە باسەکەی لە سەرەوەی وەکو پەیامنێرێک کە تۆم هەواڵ ئەگەیەنی چۆن ئەتوانی professional بی هەواڵەکەش ئەگەیەنی ڕۆڵی خۆشتی تیابینی باش کۆمەڵگەشە پارێزی خزمەتی شەکی بەڵام تەبعەن ئەمە کاتیوە کە و پەیامنێرە چۆن فێرەکەی کە بیگەێنێ لەگەڵیشا پێڵی هەڵەکانت کامێک کە کردوتە من ئێستا پێ دەڵێم بەداخەوە هەندێک کەسەیە من لە ڕاگەیاندنا خۆی کاتی هەواڵە هەواڵە بتوێ نەتوێ بڕی خۆی جدیەتی تیا هەموو شتێ ئەتەکێتی خۆی سە من بەرنامێکی تەندروستی پێشکەش بکەم نابێت شێوازی دەموچاوم کەسێکە بەناوی وەرزشەکە چکۆ پێ ڕۆحێکی سوکترەکە نابێت کەسی بێت کە بەرنمێکی کە پێشکەشەکە بەرنمێکی تەرفیهەیە بەرنمێکی پێکەینە بەرنمێک بڵێ لە ڕووی ڕیتمەوە جیاوازیە لە ڕووی ئەداوە جیاوازی دکتۆر کەواتە تایبەتمەندی خۆی بەڵێ کەناڵێ بینی پێشکەشارێکی لە ناو هەواڵە یەت خۆیەکا بە قەشمەر هەواڵێکی جدی بە شێوەیەکی زۆر زۆر مناڵانە بە بێ سەلیقە پێشکەشێکات تەنها بۆی خەڵکی پێی پێ بکەنێ بێگومان خۆ ئەم کەسە لە هەواڵەکە کەمە دوای لە ڕێڵادانێ کۆمەڵێک کەسانی نەزان و هاوشێوەی خۆی و قەشمەری وەکو خۆی لایکێکا کۆمێنتی بۆ کا شێریەکا بووی خەڵکی بزانێ بە چی کردووە بەڵام ئایا ئەمە هەواڵ ئەبێ وابێ ینی ئاواتە دکتۆر هەواڵی کوشتنی کەسێ هەواڵێکی کێشێکی کۆمەڵایەتی ئەکرێت تۆ بەس بۆ ئەوەی چەند کەسێ لایکێکت بۆ بکە تۆ بی لەو ئاستە ناپرۆفشنە نزمایە دایە بەزێنی و تەبعەن خەڵکیش حەزی لەوەیە ئاخ منیش ویستم چونکە ئەوە بۆ بڵێم یانی جەماوەری خۆمان بەڵام ئایا ڕاگەیاندن ئیشی ئەوەیە باش چۆن ئەو بتوانین کۆمەڵگا ئەو خەڵ بەڕێوەبەرێ چۆن یان بتوانین کۆمەڵگا ئەم کۆمەڵگاکە بەڕێوەبەرێ؟ کۆمەڵگاکە وا لێ بکەین کە میدیا دەسەڵاتی چوارەمە یانی لە تەواوی جیهان ئەوەی کە میدیا توانێ بیکا ڕەنگە سەرۆکی وڵاتێک نەتوانێ و کاریگەریی هەبێ لەسەر کۆمەڵگاکەی سەرۆکی وڵاتەکەش من کێ لە ئێستا ئەم میدیایەکەوە قسانەی قسە ئەیکەم کە. حەزمە کرد ئێستا لە کورسات نەبوومایە لەبەر یەک هۆکار بەڵێ. چونکە لەو کەناڵانەی کە من وعجەبم پێ حەزمە کرد ئەم دیمانەی من لە کەناڵێکی کە بووە لەوی ترۆ باسی ئەوە کورساتم جێ کردا جێی بەڵام دڵخۆشییە بەڵام ئێستا بەڕاستی. بە شتێکی ناخۆشە کە لای تۆ باسێکم حەزم لێ نیە عاتەن شوێنە باسکەم کە خۆی تیاوێ بەڵام تۆ وەرە کاک گیان ئێستا من ئەوەی تێبینیم کردەوە کورسات ماوەی 15 ساڵە لەسەر چی کارەکە لەسەر شتێکی زۆر زۆر گرنگ ئەو چەمکەی کە ئەڵێ کورد زیندوو کوژی مردوو پەرستە بڕۆ لە کورساتە لەم 15 ساڵە لە سەرو سەد بەرنامەی دۆکیومنتاری کرد لەسەر ژیان و کەسانی کە بە دنیاوە جایترەوە پزیشکە هونەرمەندێکە شاعیرێکە هەرێت کێشتا بە دنیاوەیە ڕێزەکەی خۆی لێ ئەنێ نەک کە بمری ئەنجای بە بەرنامێکی لەسەر دکتۆر کەواتە من دەرەنجام شتێکی گرنگە تۆ لە کۆمەڵگە هەیبەتی تۆ بەم کەسانە هونەرمەندێکە نووسەرێکە شاعیرێکە مامۆستاکە چەند ساڵ خزمەتی کردووە سەربازێکە پێشمەرگێکی کۆنە شتێکی کردووە ئیتکۆ تۆ ئەم کەسە هینی ژیانەکەی بە فیلمێکی دۆکیومێنتاری خۆمە کاتێکی زۆری بێ پارێکی زۆری و ماندووبوونی ئەمە وەکو دیمانەیەک نییە کە من و تۆ ماوەی نیو سەعات دانیشین ئەمە دانانی سینۆرۆ ئامادە کردم شتانە ڕەنگە هەفتە و مانگ و دوو مانگی پێچێ بەڵام سێرکەم کەسە هەر لە ژیانی خۆیان کە ئیبینێ هەستەکە شتێکی کردووە بەڵام ئەمە لە کەناڵەکانی ترا ناڵێم نییە بەڵام بەراوردگی بە کورسات زۆر زۆر کەمە بانکردنی کەسانی professional بۆ دیمانەکان بەراوردی کورسات بکەی لەگەڵ کەناڵێکی ترا زۆر زۆری جیاوازە من نازم گو داتا لاتان بەیانە بەڵام خۆتان بڕۆن ستافێ دروست کەن داتا بگەن هی یەک مانگ هی پێنج کەناڵ بزان هەندێک کەناڵ هەندێک کەس بانگەکە هیچ پەیوەندی بە بابەتەکەەوە نییە نیم کەسەکە بانگ کراو لەسەر بابەتێ نە پسپۆڕێکەی نەشتەکە هی ئەو نیە چا هەندی reel دانێ ئی قەرتێنە دەنگەکان تەنها بەس بۆی view ێکی زیاترێ بەڵام لێرە یەک شت گرنگە view ەکانی تۆ کێن و کێ گوێی لێگرین تۆ چیت بڵاو کردوێتەوە و کێ بۆی کرد ئێستا تۆ گەوتێن لە کورسات تا تێستا من و توێسە ماوەی سی سانیە قساکەم ئەو سی سانی من دابەزێنە لە وینەکانە هەموو خەڵکی لایک و share ی من حتا وتم کاکەوەی بۆچە هەر ڕۆژێ من page ەکەی خۆم جاری وایە شتێکی جدی سێ بەحسێنە ماوەی نزیکی دوسێ شەو خەریکە بم تا سێ دێڕی لێ دەرەکەم بۆ سوودی کۆمەڵ ڕەنگە چەند لایکی بێت 100 200 300 400 لە جەژنی قوربانە ڕەسمی مەڕێکم داناوە مەڕێ نووسم جەژنی قوربانتان پیرۆز بێت. دە هەزاری بۆ هاتن. دە هەزاری بۆ هاتووە نازانم بۆ مەڕەکەی یعنی کە ئەمە لە کاتێکە یعنی ئەم شتە هیچ پێویستی بۆ نییە تۆ دانیشی دنیا لایک و دەست خۆش هەر لە جەژنی پیرۆز بێت تاعەت لە بەڵام ئەبینی یعنی ئەمە کە هیچ ماندووبوونی تێ ناچێ. ڕسمی مەڕێکە و جەژنی قوربان و جەژنتان باش. پیرۆز بێ. بەڵێ. ئەمە ئەبینی دنیا خەڵک حەزی لەمەیە بەڵام لە کاتێکە ئەمی تریان کە تۆ تۆ بابەتێکی ئەنجامی کۆمەڵی گرنگە. توێژینەوە سێ توێژینەوە هەریکی نزیکی ماوەیەکی زۆر پێوی ماندوو بوو یان هیچ شوێنێکی ناوتە وەرت گەڕاوەتە سەر کوردی و چەند شوێن ماندوو بی سێ دەڕت لێدان کە گرنگ بێ بۆ کۆمەڵگا نابینی دە کەس share ی بکە بەڵام یعنی ئێستا جەژنە پیرۆزێک من دام لە page ی خۆمان بۆچی 100 کەس share ی بکە یعنی کەواتە ڕسمی دکتۆر مەڕە share ی بۆ چیە؟ دەرەنجام تا چەند گرنگە لە ڕێی میدیاوە گرنگی بە چەمکی کۆمەڵایەتی بدرێ یاخود سەرجەم سێکتەرەکان لە ژیانە؟ بێگومان وەک چۆن ئەڵبەت میدیا ڕۆڵی چەمکی نەرێنی هەیە کۆمەڵایەتی لە هەمووی ڕۆڵی گرنگترە. ئەرێنیشی هەیە کۆمەڵگە میدیا ئەتوانێت کۆمەڵگە بە شێوەیەکی ئاشتەوایی گەورە بەرێ بەڵێ. ئەشتوانێت دوژمناری تیا دروست بکە بەداخەوە بەشێکی ڕاگەیاندنی ئۆپۆزیسیۆن کە سەیرێکی کار لەسەرەوە کۆمەڵگەیەکی توندوتیژمان هەیە هەر شتێکی خراپە پیشانە خەریکە بێ بە دیاردە ئەمە لە ڕاستیا بەو جۆرە نییە یعنی تا ئێستاش ڕێژەی خۆکوشتن لەم وڵاتی ئێمە بەراورد بە وڵاتانیکە ئێمە حەزەکەین هیچ نەبێ سفر بێ بەڵام لەگەڵەوەشا بەڵێ هەر هەیە بەڵام لەگەڵ وڵاتانی کە بەراوردێکی سوپاس بۆ خوا لەم ڕێژە زۆر زۆر کەمە توندتیژی ئێرە بەراورد کە بۆ وڵاتەکانی دەرەوە لای ئێمە زۆر زۆر کەمترە بە چاو وڵاتانی دەرەوە بەڵام ئەم کە پەیامنێرێک کە کەناڵێ ئامانجەکەوێ نازانێت چۆن کۆمەڵگە بەڕێوە بەرێت تەنها ئەوێ قسە بکە ئەم کەسە ناتوانێت باشە سوودێ بگەێنێ بە کۆمەڵگە ئەبینیت گرفتی کۆمەڵاتی دروستەکە ئاژاوە دروستە چۆن وتم لاساییکردنەوە گرنگترین شتە کە مرۆڤێکە دکتۆر کە تو ئێمە پیشانێک و لاساییکردنەوەی خەڵکی لاسایی دەکاتەوە بەداخەوە هەندێک کەناڵ ئیتر ئایا لێی نازانێ یان ئاڕاستە کرا وا بکات چونکە هەردووکی هەر هەیە مەرج نییە ئەمە هەر هەمووی نەزانین بێ. کاتمان ئەونە نەماوە دکتۆر بۆی بتوانین سوود لەو بوونەی جەنابەوە وەربگرین لێرە لە ڕووسیا و ئۆکرانیا لە ئەوروپا شەڕە لە ئیسرائیل و فەڵەستین شەڕە و خەڵک بەردەوام ئەکوژرێن لە سووریا بە هەمان شێوە ئەوە هندستان و پاکستان دەستیان پێکردو کەوتونەتە گیانی یەکتری ئەوانیش خوا بکەن دەست پێ نەکەن چونکە دەست پێ بکەن و شەڕی ئەوان بە هیچ کۆنترۆڵ ناکرێتەوە ئەوە لە عێراقە خۆمان ئەیبینین ئەوە قەزیەی ئێران و ئەمریکایە ئەمە وەزعی ئیقتسادی ناوچەکە و بە تایبەت بارودۆخی دارایی هەرێمی کوردستان و مووچەیە ڕۆژانە گوێمان لە کوشتنە بێ گوێمان لە برسێتیە بێت ڤیدیۆ ئەبینین مناڵ ڕائەکا لەو فەڵەستین و غەزە بەدوا نانا لە ئیسرائیل لە ڕوسیا و ئۆکرانیا ئەو بارودۆخەکەیە گرانیە چۆن بتوانین خۆمان کۆنتڕۆڵ بکەین بە ناو ئەم هەموو هەواڵە ناخۆش و ئەم هەموو کارەساتەیە؟ یەکەمیان ئەرکی هەموو هاوڵاتیەک نییە کە بێ بە سیاسەتمەدار گوێ لە هەموو هەواڵێکی سیاسی بگرێ. سە من و بەس ئێستا هەموومان وامان لێ هاتووە. ئێمە وامان لێ هاتووە بەڵێ. بەڵام ئایا پێویستەکە هەموومان وابین؟ بالضبط. پێویستەکە هەموو هاوڵاتێکی کورد ئاگاداری وەزعی هیندستان و پاکستان و ڕوسیا و ئۆکرانیا و ئەوروپا و ئاخر دکتۆر فەڵەستین و ئەمریکا ناحەقمان نییە کاکە موبایلەکەت ئەکەیتەوە تۆ هەر ئێستا لە دوای ئەم بەرنامەیە کە تەواو بوو موبایلەکە و بکەرەوە بڕوام پێ بکە خۆی یەتە بەردەم شتەکە. ئەمە یەکەم شت ئەرکی هەموومان نییە ئەمە بکەین. بۆ ئێمە ئەوە کەین؟ چونکە ئێمە لە بواری professional ی خۆمانە ئیش ناکەین. کە لە بوارە جدێکەیان نەبووی خەریکی ئەم بوارە ئەبی. ئەم بوارە بەڵێ تۆ پێویستە بیزانی. کاکە پێویستە بیزانی چونکە ئیشەکەی تۆ ئەوەیە. سیاسەتمەدارە بێ ئەم شتانە بزانێ. بەڵام من وەکو دکتۆرێ ئەگەر تەفاسیلەکەشی نەزانم ئیشم پێ نییە وەکو ئەندازیارێ وەکو مامۆستایە وەکو پیشەوەرێ زۆریشم بە منە بەڵام خەڵکی ئەمە لەبەر ئەوەی کاتێکی بەتاڵی زۆری هەیە و نازانێت چۆن بەکاری بێنێ بۆیە خەریکی ئەمە بێ بەڵام ئەگەر تۆ لە ژیانتا خەریکی وەرزش بی خەریکی خوێندنەوە بی بەهرەیە کە تێبێ کارێ بکەی ئیشێ بکەی ئەوە خەریکیەوە نابی بەڵام لای ئێمە خەریکە وەکو مۆدیلی لێ تا ئێستا وای لێهاتووە هەواڵەکانی دەرەوەش بە تۆ ئەفرۆشنەوانێ وەکو جۆرێک لە نیشتیمان پەروی ئاینداری پیشانتە بەڵێ لە غەزە گرفتێ بەڵێ سە ئێران گرفتیە بەڵێ عێراق گرفتە بەڵام ئایا ئەمانە پێویستەکە هەمووی بزانێن ئەمە یەکەمیان دووەمیان ئەگە مرۆڤ فێر بێ ئەم هەواڵانەش ببیستێ بەڵام لەگەڵیا کات دانێ بۆ خۆی کەمکردنەوەی سترێسەکان بکا جا بە خوێندنەوەیە بە وەرزشە بە لایەنی ئاینیە بە لایەنی ڕوحە بە لایەنی کۆمەڵایەتی ئەمەی کەمترە بێتەوە ئێمە لەبەرەوەی پەیوەندی کۆمەڵایەتیمان کەم بۆتەوە من پێم سێرە خێزانە چن بێکەوە دانیشتن چۆتە ماڵی خزمەکان ماڵی خاڵەمان دە کەس دانیشتۆ گوێ لە هەواڵی توند و تیژێ کرێ وەڵای من بیرم من بیرم نامیوان من هاتبێت تەلەفیزیۆنم داگیرسان بێ این تەلەڤیزیۆن نابێت لەو کاتە ئیشکا من هاتوم بۆ لای تۆ ئەگەر بۆ تەلەڤیزیۆن هاتوم لە ماڵی خۆمان تەلەڤیزیۆنمان هەیە تۆش داگیرسێنیت جۆرێکە لە نەزانی ئەتەکێتی بەخێراتنی میوان کە کۆمەڵگەی من ڕاگەندوان ئەمەی پێ بگەێنێ یعنی من میوان تۆ بۆ ماڵی من نیو سا ساعتێ دانیشە ئەگەر مۆبایلەکەی هەڵبگرێ هەر بۆیە لە ژووری میوان با تەلەڤیزیۆنی تیا نەبێ نابێت تەنانەت من دیقەتم ماوە ینی لە لە ڕووی ئەتەکێتەوە نابێت تیاێ بۆ لای من نەک بۆ سێکردنی تەلەڤیزیۆن ئەگەر یەکی ئەتەکێتی ژووری میوان بزانێ ئەی بە تەلەڤیزیۆنی تیادانێ ئەم کەسە تەنها بە شوێن دیزاینا گەڕەوە نازانێت ئەگەر تۆ بشتە میوانی. مۆبایلەکەت دانا ئاوا لەسەر مێزەکە مۆبایلەکەت دانا و لەگەڵ خەڵکی قسەت بەدەستەوە بوو کەواتە نەهاتووی بۆ ئەو ماڵە. ئەگەر تۆ چووی نانت خوارد لە کاتی نان خواردن مۆبایلەکەت ئاوا لەسەر مێزەکە دابنێ بە تەنیشتیەوە. پرسیاری وایفایەکە. تۆ نازانی ئەتەکێتی نان خواردن چییە. چونکە بۆ تۆ لەو کاتە لەگەڵ خێزانەکەتا دائەنیشی ژن و ماڵ و مناڵت لەگەڵ ئەگەر تۆ ئەمەت بەلاوە لەوان گرنگتر بێ بۆ دانیشتووی. هیچ پێویست ناکا هەر بشچی. بەڵکە تۆ هێنات مناڵەکەش تێنێ وەکوتم لاسایی کردنەوە ژنەکەش تێنێ سەکە لە نان خواردنەکەدا چاوێکت لەسەرمێ و خەریکی نانەکە کە لە کاتێکا ئەگەر بە هەفتەش پێت نەبێ هیچ لەسەرت ناگۆڕێ من ئێستا وەکو دکتۆرە ڕەنگە ئاسوودەتریش بی من ئێستا وەکو دکتۆر بڕیارمەوە هەواڵی پاکستان تا هیچ سەیری نەکەم یعنی شەڕ بێ چ شتێکی ڕاستەخۆ لە ژیانی منە گۆڕێ لەم کوردستانە لە هەزارێک فەرق ناکە ئەمە وەهمێک کەمە داماناو هەموو شتێ لە دنیا کار لێماکە هیچ شتێک کار لێمە جا دکتۆر ئەم بابەتە زۆر هەڵەگرێ بەڵام ئێمە کاتمان نەماوە بەداخەوە ئەم بابەتە زۆر گرنگە و هەستیارە و زۆریش هەوڵەین دکتۆر وا بکەین هەفتانە هەفتەی ڕۆژێکیش نەبێت لە بەرنمەکەی خۆمانە تەرخانی بکەین بۆ ئەم بابەتانەوە عزیێتی جەنابتین ئینشەڵا لەمە دو هەر و بابەتێک هەفتانە بابەتێ باس بکەین بەرنمەکەیە هەم بۆ ئێمە و هەم بۆ بینەران شتانی لێرەوە ڕێنمایی و لە ئەزمونەکانی وەرگین دکتۆر ئەفرام محەممەد پزیشکی پسپۆڕی دەڕوونی بەڕاستی حەزمەکە بەرنمەکە دو ساعت لەگەڵ تا دکتۆر سپاستان زۆر زۆر سپاس بۆ ئامادەبوون و سپاس.